ئەحمەد ڕۆناک بەرهەمێکی نوێی بڵاو کردوتەوە بە ناوی سێگۆرانی. بێگومان ئەم بەرهەمە ڕەنگە لە لای زۆری نەمان پرسیار بێت بۆچی ناوەکەی سێگۆرانیە. بێگومان ئەم بەرهەمە بەرهەمێکی تەواو جیاوازە لە بەرهەمەکانی پێشووی. ئەو بەرهەمە کە با بڵێن وەک تێکەڵکردنێکە یاخود میکسکردنێکە لە نێوان سیان لە بەرهەمەکانی تردایە کە بێگومان پێکهاتۆ لە یاخود بەناوەکانی تووڕەمەبە و هەروەها خۆزگەم بەپار و هەروەها گەلەکە کە شعری هەندێک لە شاعیرانی بەکارهێناوە یاخود تێکستەکەی لەلایەن با بڵێن چەند شاعیرێکەوە نووسراوە و هەروەها ئاوازی گۆرانیەکانیش لەلایەن ئەحمەد ڕۆناکەوە ئامادەکراون و هەروەها ئامادە و دابەشکردنی مۆزیکیشی لەلایەن مامۆستا ئاراس کۆییەوە بۆ کراوە. سێگۆرانی بەرهەمێکی تەواو جیاوازە لە بەرهەمەکانی پێشووی ئەحمەد ڕۆناک و هەروەها بەرهەمەکە گەشتێکی گۆرانیە و لە سێ کۆپلە گۆرانی پێکهاتۆ بەناوەکانی تووڕەمەبە، خۆزگەم بەپار، گەلەکە و شعری گۆرانەکان لەلایەن بازۆ و محەممەدی دەروێشی نووسراون و شعری خۆزگەم بەپاری یەکێکە لە شعرە زۆر تایبەتەکانی مامۆستا گۆرانی شاعیر کە لەم بەرهەمە پێکهاتووە. ئاوازی گۆرانەکان لەلایەن ئەحمەد ڕۆناکەوە ئامادەکراون و ئامادە و دابەشکردنی مۆزیکیش لەلایەن مامۆستا ئاراس کۆییەوە بۆ کراوە. هزار جار خۆزگەم بەپار منیەژە بڵێم بەیار بڵێم بەیار یاری نازدار سەد هزار جار خۆزگەم بەپار منیەژەر خۆزگەم بەپار خۆزگەم بە ساڵی ڕابردوو عمری کورتی دڵداریم بوو لە پڕهات و لە ناکاوچوو یەک پڕ بە دونیا رەزوو دەریایەک تا سامەدوو زێما